لە شعرێکیدا بۆ کۆچی دوایی باوکی دەفەرموێ، قیبلەم بێزارم لە تاو کۆچی تۆ قیبلەم بێزارم بێزارم لە ژین لە کەس و کارم کوێر بوو دیدەکەم شەوە ڕۆژگارم. وەک مەجنوون وێڵی دەشت و شارانم. کۆسکەوتووی فیرقەت دەرد و هیجرانم. هەوری غەم دیسان باری بە سەرما. بەرگی ماتەمی خۆی کرد بە بەرما. سەدای زار و شین ڕۆڕۆمە دیسان. بەهارم ڕۆیی خەزانە نیسان. بێ سایە ماوە دنیا و ژیانم. کۆچت ئاگری بەردا لە گیانم. دەم خۆش هەندە. زۆر سوپاس. بینەرانی خۆشەویستی کەناڵی کوردستان 24 فەرموون لەگەڵ ئەڵقەیەک و بەرنامەیەکی نوێی قەلەندەرخانە لەگەڵ هاوکارم خەندەخان. بەرنامەی ئەمجارەمان تایبەتە بە لێدوان لە سەر شیعرەکان و لە سەر ژیانی یەکێک لە شاعیرە گومناوەکانی ناوچەی قەرەداغ و ناوچەی سلێمانی کە ناسراوە بە فەتحی. بۆ لێدوان لەسەر ژیان و بەرهەمەکان و شێوەی شیعرەکانی ئەم شاعیرە برای نووسەر و توێژەرەوە کاک محەمەد ساڵح بەرزنجی میوانی بەرنامەکەمانە. بەخێر بێیت مامۆستا گیان. سپاستان ئەکەم. هەروەها کاکە هەرێم سەڵاح بە ئامێری فلوت بەشدارە لە بەرنامەکەمانە بەخێر هاتی کاکە هەرێم. بەخێر بێی کاک هەرێم گیان. مامۆستا گیان وەکو سەرەتایەک کە خۆت ژیانت لەگەڵ شاعیر و بنەماڵەی شاعیرا بردۆتە سەر بەڵێ. ئەتوانی بۆمان باس کەی فەتحی کێیە و کورتەیەک لە ژیانی بۆ بینەرانی خۆشەویستی بەرنامەکە باس بکەیت؟ بەڵێ پێشەکی سپاس بۆ ئەم کەناڵە جوانە و دووبارە پیرۆزبایی لە جەنابت و خەندەخان ئەکەم بۆ گەڕانەوەی بەرنامەکەتان جارێکی تر بۆ ئەو خزمەتە گەورەیەی کە ئەیکەن لەسەر شیعری کلاسیکی کوردی بە تایبەتی. بەڵێ یەکێ لەو شاعیرانەی ئەمڕۆ جەنابت فەرمووت فەتحیە. فەتحی ناوی فاتیحە کوڕی شێخ فەتاحی دۆڵانە، شێخ فەتاحی دۆڵان کوڕی شێخ ئیسماعیلی شاعیرە کە ئەویش نازناوی شیعری سەودایی بووە. کەواتە ئەم شاعیرە ئەویش دیوانی هەبووە، دیوانیشی هەیە و ئەمە دیوانەکەیەتی بە من هەیە دوایی پیشانی ئێوە و جۆگریشی بەڕێزیش ئەدەین. بەڵێ فەتحی لە 1970 لە دایک بووە لە دۆڵانی ناوچەی قەرەداخ دۆڵان گوندێکی خۆشە و دڵگیرە ئەو شوێنەی کە ئەوی لێ لە دایک بووە هێندە دڵگیر و خۆشە هەموومان ئەزانین قەرەداخ هەموو گوندەکانی جوانن بە تایبەتی ئەو گوندانەی کە ئەو چاوی تیا هەڵهێناون وەکو دۆڵان و لە ئەسڵا کە خەڵکی خاوێیە خاوێش لەگەڵ دێلێژەیا جوانترین دوو گوندی ناوچەی قەراخن. بەڵێ مامۆستا گیان دیارە وە کاریگەریشی هەبووە لەسەر شارەکانیشی لەبەرئەوەی سروشتی قەرەداخ سروشتێکی زۆر زۆر جوانە و بێتە مایەی ئیلهام بۆ ئەو کەسانەش کە تیا بوون و کە لێی ژیاون دیارە ئێمە زۆرێک لە نووسەران و بیرمەندانمان لەو ناوچەیە هەڵکەوتووە. بەڵێ منیش ویستم ئەوە بڵێم بێجگە لە بەهرەی شیعری فەتحی واتە کاک شێخ فاتیحی کوڕی پوورم، دایکی ئەم شاعیرە ئەکاتە پووری من، کەواتە باوکم خاڵی ئەوە. گەورەیی شیعرەکانی ئەم پیاوە لە چەند ڕوویەکەوە ئەتوانین باسی لێوە بکەین. یەکەمیان. لەو سەردەمەیا وەکو وتم ئەو موالیدی 1970 کەواتە سەردەمی گۆران و شێخ نووری و پیرەمێردی نەمر و ئەوانە بوو حەمدی بوو حەمدی و بەڵێ بێخود بووە هەموو عەلی باپیراغا ئەمانە هەموو کەونە هەمان سەردەم بەڵێ ئینجا وەرە لەو سەردەمەیە جەنابی یەکەم شعری کە بۆ باوکی نووسیوە وەرە بیخوێنەرەوە کە خوێنتەوە وەرە سەیری کە بزانە چەند بە کوردیەکی پەتی زۆر جوان نووسیوێتی کەواتە ئەمە خاسیەتێکە لە جوانی شیعری فەتحی. بەڵێ مامۆستا گیان دیارە ئەو لە ساڵی 1938 دا ئەگوازنەوە بۆ سلێمانی و بە تایبەتیش بۆ گەڕەکی سەرشەقام بەڵێ. بۆ ئەو کاتە بۆ ئەو ئەو مێژووە زۆر کەسانی تر هەبوون کە کاریگەریان هەبووە لەسەر فەتحی بەپێی ئەوەی کەوا مەسەلەن لە تەکیەکانا و کۆڕ و کۆبوونەوەکانا کۆبوونەوەتەوە و شیعریان وتووە ئەمە زۆر زۆر کاریگەری لەسەر فەتحی هەبووە بەڕێزتان چۆن ئەتوانن تیشکە بخەنە سەر ئەو ئەو بابەتە کاریگەریەکە چۆن بووە لەسەر فەتحی ڕۆشتنی ما بڵێن لە لادێیەکەوە بۆ شار ئەمە چۆن لە ڕەنگی داوەتەوە لە نووسینەکانیان؟ بەڵێ ئەم بەو پێیەی کە قوتابی ئاینی بووە واتە دەرسەکانی لای مەلاکان خوێندووە ئێ وەکو جەنابت و کاک حەمیدیش ئەزانێ ئەدەب و شعر لەو سەردەمەیا هەر لای مەلاکان بووە. بێگومان. کەواتە ئەم شاگردی مەلاکان بووە، ئەوەشی شاگردی مەلای ئەو سەردەمە بووبێ، بێگومان کارتێکردنی گەورە ئەکەوێتە سەری هەم لە خوێندن و هەم لە عیرفانا هەم لە شیعر نووسینیشا. لای حاجی مەلا عەزیز بووە؟ بەڵێ. هەر لە مزگەوتەکەی ئەویش؟ لەو مزگەوتە خوێندوێتی و گەیشتووەتە دوا پلەی خوێندنی مەلایەتی کە ئەو کاتە پێیان وتووە دوانزە عیلم. دوانزە عیلم وەکو ئەو باس ئەکرێ لە تەمەنێکی زۆر زووا گەشتۆتە زۆر زووا گەشتۆتەوە. تەمەنی 22 ساڵ بووە لەو سەردەمە زۆر سەخت بووە لەو تەمەنە. بەڵێ ئەمیش بەهۆی زیرەکێکەیەوە بووە بەهۆی زیرەکێکەیەوە بووە بەڵام دوایی کە باوکی ئەمرێ وەفاتەکا لە 939 بەڵێ. ئیتر واز لە مەلایەتی دێنێ هەڵئەسێ بە بەڕێوەبردنی تەکێکەی باوکی. بەڵێ. تەکێ دەروێشیان هەبووە لە شارەزوور، لە بازیان، لە شارباژێڕ، لەملاولا خەریکی بەڕێوەبردنی تەکێکەی باوکی بووە و وازی لە مەلایەتی هێناوە. بەڵێ. بەڵام فەتحی مەلایەکی شارستانی بووە. بەڵێ. بۆنموونە ئەگەر باسی شیعر بکەین لە لەو ڕووەوە کە مەلایەکی زۆر شارستانی بووە ئەبینین لە لاپەڕە 142 ئەگەر سەیری بکەیت ئەم شیعرەی نووسیوە. جوان مەدەن بە پیر، پیر مەدەن بە جوان، با هەردوو لایان نەبن ماڵوێران. ژنی هەرزەکار کە مێردی پیر بێ، لە تاو دەردی خۆی مەجبوورە ئەو وشەیە ناڵێم ئەوە بێ وشەکە هی وتن نییە یعنی سەیری کە لێرەیە تا چ ڕادەیەک فەتحی شارستانیەتی بووە وەکو مەلای هەندێک کۆلکە مەلای ئێستا نەبووە بچن بەلای کوشتن و بڕین و بەناوی ئەڵاو ئەکبەرەوە بەڵێ مامۆستا گیان دیارە دیارە ئەم دژ بەو نەریتە باوانەی کە کاریگەری هەبوو لەسەر کۆمەڵگا زۆربەی شاعیرەکانی ئەو سەردەمە مەلا بوون و زۆربەشیان خەڵکانی کوردپەروەر و منەوەر بوون و عارف و منەوەر و کوردپەروەر بوون بەڵێ ئەوە شێخ شێخ ڕەزا ئەوە حاجی قاری کۆی هەموویان مەلا بوون ئەوە نالی مەحوی کامیان باسی کوردایەتی نەکردووە؟ جگە لەوە زۆر ئاژەڵ دۆستیش بووە مامۆستا گیان بەڵێ شیعری هەیە بەڵێ. مامۆستا گیان شیعرێکی تر ئەکەین بە میوان بە هاوکاری کاک هەرێم و دوایی درێژە بە باسەکانمان ئەدەین. خزمەتتانم. چین بە چین کەم دەکەم گیانە دایم لە هیجرانی تۆ عەقڵ باری کرد و شێت بووم لە خەوفی تیرانی تۆ وەک گوڵان لە ترسی بادی خەزان چۆن فۆغانەکە دڵ وا دەترسێ بپێکێ تیرێکی موژگانی تۆ هەر وەک شەرارەی ئاگری بەتین و پووشی سەحرا وا جەرگ و دڵی سووتانم نیگای چاوی جوانی تۆ وەک بەندی دڵی بڕیم و جەرگی سەدپارە کردم ڕەبی سا هەر بەر من کەوێ تیری قەزای گیانی تۆ فکری بردم زیکری ناوت چ خۆشە فکر و زیکرت ئاوی چاوم هات هێندەم کرد تەمای چاوەڕوانی تۆ ئەی شیرینتر لە گیان لوتفێ سا بەم بیمارەی خۆت کە کە بۆ دەردی شێتی و کوێریم دڵسۆز و دەرمانی تۆ جەرگی فەتحی سەدپارەیە موحتاجی ئەو یارەیە دەردی دڵی بێچارەیە خۆی کرد بە قوربانی تۆ. دەم خۆش کاک حەمید گیان. دەستەکانت خۆش بێ کاک هەرم گیان. مامۆستا گیان دیارە شاعیر فارسی زانێکی زۆر باش بووە، عەرەبی زانیوە، زاراوەی هەورامی زانیوە و گەلێک با بڵێین وەرگێڕانی کردووە. بۆ نموونە کیمیای سەعادەتی ئیمامی غەزالی لە فارسیەوە وەرگێڕاوە. چیترن ئەو شتانەی کە شاعیر وەریگێڕاون و بە گشتی نووسینەکان و بەرهەمەکانی ئەم شاعیرانە چین؟ لە ڕاستیا فەتحی زۆر شاکاری کردووە بە کوردی. بەلێ. لەوانە کاوە و فەرەیدوون، سالم و تووڕ و ئیرەج، زاڵنامەی ڕۆستەم، بەڵێ. مەنیجە و بێژەن، وەکوو وتی کیمیای سەعادەت، بەڵێ. قیصص الانبیاء تەفسیری لە فارسییەوە وەریگێڕاوە، یوسف و زڵێخا، ڕۆستەم و برزو، قارەمان نامە، شیرین و فەرهاد، بەڵێ. حەیدەر و سنەوبەر، خۆڕەم و زێبا و زۆر شاکاری تر. ئەمانە وەرگێڕانەکەی هەر بە شیعری وەریگێڕاون؟ بە شیعری وەریگێڕاوە لە فارسییەوە یان لە عەرەبییەوە. بەڵێ. چونکە هەردوو زمانی عەرەبی و فارسی زۆر بە باشی زانیوە. وەکو مەلای ئەو سەردەمە بێگومان سەرف و نەحوی خوێندووە و عەرەبیەکەی باش بووە، هەر لەو سەردەمەشا مەلاکانی ئەو کاتە فارسی و تورکیشیان زانیوە. ئەمیش یەکێکە لەوان ئەم شتانەی یەعنی گۆڕیوە بۆ کوردی. بەڵام ئێوە ئەمڕۆ برینێکی گەورەی منتان کولانەوە. من ببورە مامۆستا گیان. من دوو جار باوکم مردووە. جاری یەکەمیان باوکم بوو، جاری دووەمیان ئەم شاعیرە بوو. ئەم شاعیرە کە کوڕی پوورمە منی لە هەر هەموو کوڕەکانی خۆشترەویست. بۆیە ئەو شەوەی کە دەستێکی ڕەش تیرۆری کرد لە سەرەتای 61 کە ئەو دەستە ڕەشە منی بە تەنیشتەوە بووم منیان لادا و ئەویان تیرۆر کرد بەداخەوە. بەداخەوە ڕۆحی شاد. ئیتر من لەو تەمەنەیا لە نۆ ساڵیەوە تووشی کێشەیەکی دەروونی بووم. بەڵێ. بەڵام ئیتر مرۆڤ ئەبێ خۆڕاگر بێ. هەرچەندە مناڵ بووم باوکم مردبوو دوو برا و خوشکێکم کە لە من مناڵتر بووم ئەوانە کەوتبوونە ئەستۆی من. بەڵێ. زۆر شتی ترم بەسەر هات تەمەن ئێرە درێژ جێی بی ئەوە نییە. مامۆستا گیان. سوپاستان ئەکەم کە ئەمڕۆ ئەو بەرنامەیە لەسەر ئەو کەسە خۆشەویستەی من کە وەکو باوکم وابووە ئێوە بەسەری ئەکەنەوە. ئێمە سوپاسی تۆ ئەکەین مامۆستا گیان ئەمە بێگومان کەسانی وەکو ئەم شاعیرانە کە ئیستا مەسەلەن من لە وەکو لە دیوانەکەیا شاعیرێک کە بە مەلایەتی پەروەردە بووە بە تەمەنێکی زۆر گەنجی توانیوێتی هەموو قۆناغەکانی مەلایەتی ببڕێ مەسەلەن هاتووە لە ناو شارا ژیاوە توانیوێتی لەگەڵ شارستان و لەگەڵ خەڵکی شارستان و ئەدیب و نووسەرانی ئەو سەردەما خۆی بگونجێنێ و. ئێمە کە سەیری فۆرمی شیعرەکانیش ئەکەی، سەیرەکەی ئەو شاعیرانەی ئەو سەردەمە زۆربەیان کاریگەری کلاسیکیان لەسەر ماوە بە کلاسیک نووسیانە بەڵام لە هەمان کاتا سەیرەکە نوێخوازی بڕگەشیان بەکارێن بەڵێ بەڵێ هەندێ بڕگە و هەندێک وەزنی پەنجە و کێشی کوردیشیان بەکارهێناوە یعنی بە هەنگاوێک دوور کەوتونەتەوە لە کلاسیک بەرەو ڕۆمانتیک و واقعیت بەڵێ دەست خۆش کاکە حەمید پرسیارەکەت زۆر بەجێیە و خۆت ئاسایی لە یعنی لە جێی خۆیەتی ئەوەتا چونکە گوێ بگرە لەم شعرەیە فەتحی ئەڵێ چی لەسەر ئەوەی کە شاعیرێکی باش بووە کە کوردیزانێکی باش بووە ئەڵێ هەر نووسراوێ زۆر جوان و ڕۆشنە سالێت تێک نەچێ ئەوە هی منە چۆن هێندەم نووسی هەر ما بێوەرام هیچی بە فلسێک نەهاتە ئەنجام تاکو ئەڵێ گەر بێدەنگییە ئەوا دڵ تەقی گەر بێدەنگییە ئەوا دڵ تەقی گەر هاوارە ناگاتە خەڵقی فەتحی بگرە تۆ دامێنی دەفتەر بەڵکو پێنووس لە خەم بتخا دەر. یەعنی سەیری کە لێرەیا چۆن وەسفی شاعیرێتی خۆی دەرخستووە کە چ شاعیرێکە. پرسیارەکەت ئەوە وەڵامەکەی بوو بالضبط. دیارە هەر ئەوەشە مەسەلەن خۆی کە بێیت وەکو بنەماڵە بێنە سەرێ شێخیش و مەلاش مەلاش بووە. وەکو عەرزم کردی مەلایەکی یەعنی کۆلکە مەلا نەبووە مەلایەکی خوێنەوار بووە لەسەر دەربارەی ژن بە ژن و ئەو شتانە شتی زۆر هەیە دیوانەکەی ئەگەر بڕوانیت یاخود لەسەر مەلای نامەلا زۆر شتی تری لەو بابەتەی هەیە من نامەوێ هەمووی من بیخوێنمەوە ئەتوانی خۆت یەکێک لەو شعرانە دەربهێنی من یەک نمونەم لایە من حەزەکەم دوایەوە خەندەخان شعرێکمان بۆ بخوێنێتەوە مەسەلەن هەر ئەو دوو بەیتەی ئەڵێم چونکە ئەو دوور و درێژە ئەڵێ هەندێ ئەبینم مامۆستای پان پان زل و مل قەوی وەک کەری سەپان جبەی قۆڵ قەوی شین و بنەوشی کە ئەڕوا لە ڕێی وا لە سەر کەوشی. بەڵێ بەڵێ ئەمە بۆ ئەو سەردەمە. ئەمە یەعنی زەمی کۆلکە مەلایە زەمی ئەو مەلایانەیە کە کە مەلا نین کە لە ئاین نەگەیشتوون کە ئاین بە ڕێڕەوێکی خراپا ئەبەن. ئەمە هەم خەمخۆرییەک بووە لە فەتحییەوە و هەم ڕەخنەیەکیش بووە لە کۆمەڵگاکە بۆی کۆمەڵگا بە ئاڕاستەیەکی باشترا بەرێت. هەم ڕۆحی کوردایەتیش بووە. بێگومان ڕۆحی شۆڕشگێڕی و کوردایەتی بەڵێ. خەندە خان وەکو ئیستا شیعرێکمان بۆ بخوێنیتەوە بە هاوکاری کاکە هەرێم. گفتوگۆ لەگەڵ دڵدا. ئەی دڵ هەتا کەی لەناکاو ئەڕۆی؟ تا کەی پەژارەی نازدارانە خۆی؟ دوو چاوی گەشت بۆ ناچێتە خەو؟ تا کەی هاتوچۆ لە دوای ئەم و ئەو؟ تا کەی لە دەرگای ناکەس ئەوەستی؟ تا کەی لە ناکاو ئەچیتە مەستی؟ تۆ ئەڵێی دێوی لە هیچ ناترسیت. چەند کەست کوشتووە لێیان ناپرسیت؟ تا کەی کۆڵانان ئەدەیت لە پێوە؟ چاوەڕوانی کێیت کە بێ لە ڕێوە؟ پشت کۆماوە و چاوت تاریک بوو. سەرت لەرزانە و ملت باریک بوو. ڕیشت سپی بوو، کاڵ بۆوە ڕەنگت. هەناسەت توند بوو، نووساوە دەنگت. ئیتر بەسیەتی هۆش بێتە سەرت. تازە بە تۆ چی جوانی دولبەرت. دەم خۆش خەندە خان. زۆر سوپاس زۆر سوپاس. بۆ کۆچی دوایی هەندێکیان، بۆ ستایشی هەندێکیان کۆمەڵێک شیعری نووسیوە، یانی کەسانی وەکوو گیو موکریانی، نەجمەدین مەلا، شێخ مەحموودی نەمر، گەلێک کەسی تر، تەنانەت ئەوەی کە زۆر سەرنجی ڕاکێشام شیعری بۆ شێخ محەممەدی خاڵ نووسیوە کە بۆ کە فەرهەنگی خاڵی دەرکردووە. یانی ئەمە واتایەکی بەڵێ هاوڕیت بوو بەڵام یانی لەوانەیە جیاواز لە هەموو شتەکانی تر کەواتە کەسێکی زۆر خەمخۆر و خەمخۆری فەرهەنگ و زمانی کوردی بووە بۆیە ئەو ستایشی شێخ محەممەدی خاڵی کردووە. وەڵاهی ئەم تێبینیەش هەر ئاڵتونیە کاکە حەمید هەر ئەوە نییە بە تەنیا کە بۆ شێ محەمەی خاڵی نووسیوە بۆ شێ مەحمووی نەمری نووسیوە کە مەلیکی کوردستان و کە ڕەمزێکە لە ڕەمزەکانی گەلی کوردمان بەڵێ شۆڕش و کورد کەواتە ئەم پیاوە هەستی زۆر ناسک بووە هەستی کوردایەتی زۆر گەورە بووە بەڵێ یعنی ئەو هاتووە کە باسی شێخ محەممەی خاڵەکە باسی نووسینی کوردیەکە باسی وشەی کوردیەکە کە شێ محەمە فەرهەنگی داناوە کە باسی شێخ مەحمووەکە باسی گەلی کوردەکە کە شێخ مەحموو حکومداری دروست کردووە لەم شارەیە ئەمانە هەستە و ئەمانە هەر هەمویان ڕۆحی کوردایەتین بێگومان بۆیە ڕاستە یعنی قسەکەت مامۆستا گیان چەند شاعیر هەبوون بە نازناوی فەتحی دیارە لە کتێبەکەدا کۆکردنەوە و ئامادەکردنی کاک عەبدولستار شێخ فاتحە باسی واکە کە چەند شاعیرێک هەبوون بە نازناوی فەتحی شعریان نووسیوە ئەگەر بەرچاو ڕوونیەک بۆ بینەران. دوو نازناوی فەتحی هەیە لە ئەدەبی کوردیە یەکێکیان مامۆستای پایە بەرزمان دکتۆر مارف خەزنەدار لەسەری نووسیوە لە یەکێ لە گۆڤارەکانە و شعریشی بڵاو کردوێتەوە بەڵام ناوی ئەو یعنی لەدایکبوونی ئەو جیاوازە لە فەتحێکەی ئێمەیە. کەواتە بەڵێ دوو فەتحی هەیە لە نێو ئەدەبی کوردیا. ئەو دوای ئەم فەتحیە بوو دوای. ڕەنگە سەردەمێ بووبێتن یان هین بووبێتن ئەویان دکتۆر مارف خەزنەدار خوا لێی ڕازی بێ ئەو لەسەری نووسیوە. ئەمی تر ئەم فەتحیەی ئێمە سێ کەس لەسەریان نووسیوە. بەڵێ. مامۆستا محەمە عەلی قەراخی کە پیاوێکی گەورە و زانایەکی گەورە و عارفێک و کەسێکە کە زۆر شتی ساغ کردوتەوە لە دەستنووسەکانە. مامۆستا لەتیف هەڵمەتیش وابزانم. لە مامۆستا لەتیف هەڵمەت، شێخ عەبدولباستی کوڕی فەتحی و هەروەها خوا لێ خۆش بوو کاکە ستاری کوڕی کە ئەم دیوانەی کۆ کردۆتەوە ئینجا بالمناسبە ئەوەی کە باسم کرد من و کاکە ستار یەک تەمەن بووین هەردووکمان ئەو شەوەی کە ئەو تیرۆر کرا لە باوەشیا بووین. بەڵێ. دەست خۆش. ڕۆحیان شاد بێ. بەڵێ. من بەداخەوە تەنها ئەوەی بۆ ئەنێرم کە ڕۆحی شاد بێ ئیشێکی زۆر جوانی کرد من بە تەما بووم ئەو دیوانە ئاوا کۆکەمەوە بەڵامی تر ئەو پێش من کەوت ڕۆحی شاد بێ. بەڵێ مامۆستا گیان. ئازیزانی قەلەندەرخانە بەر لەوەی کۆتایی بێنین بە بەرنامەی قەلەندەرخانەی ئەمڕۆمان کە شعرێکی شاعیر لەلایەن مامۆستا خۆیەوە دەخوێندرێتەوە ئەمەوێ زۆر زۆر سوپاسی مامۆستا بکەم دووبارە بەخێرهاتنی بکەم زۆر زۆر سوپاس مامۆستا گیان ئەمێ زۆر سوپاسی کاک هەرێم بکەم بەخێر بێی دووبارە سەرچاوان زۆر زۆر سوپاسی کاک حەمیدیش بکەم منیش زۆر سوپاسی ئێوە هەمووتانەکەم بە تایبەتی ئەو خوشک و برایانەی کە هەستاون لە دەرەوەی ئەوەیە سپاسیانەکەم بمێنن بۆیە ئەم شعرا خوێنمەوە چونکە بۆ باوکمی نووسیوە باوکم خاڵی ئەو بووە بزانە چ خۆشەویستیەکی خوشکەزا بۆ باوکە بەڵێ فەرموو. قیبلەکەم چرای لە عەشقا قاڵ بووی قیبلەکەم چرای لە بۆتەی حەقدا تۆ لە نوور درای. کۆچت کرد بۆ لای مەحبوبت برای، پەروانەی نوور بووی وتیان کە چرای، خاڵە شەیدا بووی بە گوڵ ناونرای، خاڵە تۆ لە لای خواوە بانگ کرای، دنیات بە جێ هێشت لە ئێمە تۆرای، گیانی پاکی تۆ نووری خودا بوو، ماوەیەک بۆ سەر زەوی نێررابوو.